مادە و زەبەخشەکان تکامی خۆرەوە بەهۆی ئەرکمان وەکو پزیشکی هەناو لەم چەند مانگی کۆتایی چەندین نەخۆش سەردانی کردوون بەهۆی نیشانە و ماکەکانی کە سەرچاوەیان بەهۆی خواردنەوەی مادە و زەبەخشەکان بوو. مادە و زەبەخشەکان بەهۆی بوونی چەندین مادە لە نێویاندا و بە ڕێژەیەکی زۆر دەکرێت ببنە هۆی زیان بۆ جەستە. لەوانەش وەکو مادەی کەفەئین هەر قوتوویەک لەو مادە و زەبەخشانە دەکرێت ڕێژەیەکی زۆر لە کەفەئینی تێدا بێ کە یەکسان بێ بە خواردنەوەی 7 بۆ 8 کوب لە قاوە لە یەک کاتدا کەمەش دەبێتەوەی پەیدابوونی چەندین ماک و چەندین نیشانە وەکو دڵەکوتەی بەردەوام، واروها وەکو نەتوانینی خەو دیان تێکچوونی خەو، واروها دڵڕاوچەی زۆر. ئەمایان جگەلەوەی هەبوونی مادەی تری وەک تاورین یان جنسن کە ئەمانش دەبنە هۆی ئاڵودەبوونی بەردەوام، واروها بێهێزی و بێتاقەتی پاش خواردنەوەی مادە و زەبەخشەکان. لە کۆتاییشدا شەکر، بەڵێ شەکر لە ناو مادە و زەبەخشەکان ڕێژەکەی ئێزگار زۆرە، هەر قوتوویەک دەکرێت بای 10 کوب لە چا شەکری تێکرابێ کە ئەمەش دەبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی شەکر لە خوێن لە ماوەیەکی کاتی زۆر کورت و هەروەها هاتنە خواردنەوەی دواتر کە ئەمەش دەبێتەوەی بێهێزی و هەستکردن بە پێویستی بۆ خواردنەوەی زیاتر لەو مادە و زەبەخشانە. لە کۆتادا مادە و زەبەخشەکان کار دەکەنە هەموو کۆندامەکە هەموو بەشەکانی لەش وەکو کۆندامی دڵ و لولەکانی خوێن کە ئەمەش بە دروستکردنی دڵڕاوچێ و هەروەها دروستکردنی دڵەکوتەی بەردەوام وەروەها هەناسە بڕچێ، هەروەها کار دەکەنە سەر کۆندامی دەمار و مێشک، ئەمەش لە ڕێگای تێکچوونی سیستەمی خەو وەروەها دڵڕاوچێ بەردەوام دووبارە. لە کۆتادا دەتوانین بڵین مادە و زەبەخشەکان دەکرێت کار بکەنە سەر کۆندامی هەر سوگەدە بەوەی کە ترشەلۆکی زۆر زیادکردنی ڕێژەی ترشی ناو گەدە دروست بکەن کەمەش دەبێتە هۆی برینی گەدە لە کۆتاییدا. یەک لەو چیرۆکانەی کە ئێمە ناتوانم لە بیریکەم بەڕاستی لەم زوانە نەخۆشێک سەردانی کردین بەهۆی ژان لە کەلەکە وەروەها کەمبوونەوەی ڕێژەی میز. پاش پشکنین بۆمان دەرکەوت کە تووشی پەکەوتنی لە نەکاوی گورچیلە بوو، ئەمەش کە دواتر مێژی نەخۆشەکە بۆمانی سەلمان کە یەکێک لە هۆکارەکانی ئەم پەکەوتنە خواردنەوەی ڕێژەی ئەجگار زۆری ئەو مادان ئەو مادە و زەبەخشانە بوو. بۆیە داواتان لێ دەکەین تکایە خۆ بپارێزن لە بەکارهێنان و خواردنەوەی ئەو مادە و زەبەخشانە. بە هیوا سەلامەتی بۆ ئەملایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.